ڕاسان، خولی نوێی خەباتی چەکداریی حزبی دموکراتی کوردستانی ئێران، دەستکەوتەکان و خەسارەکانی. سڵاوتان لێبێت و بەخێر بێن بۆ بەرنامەی ڕۆژەڤ. 20 ساڵ دوای وەستانی خەباتی چەکداری دوو حزبی دموکراتی کوردستانی ئێران و کۆمەڵە دژی کۆماری ئیسلامی لە دەرەنجامی لەدەستدانی هەموو ناوچەکانی ژێر کونترۆڵی ئەم دوو حزبە و پاشەکشەی پێشمەرگەکانیان بۆ نێو هەرێمی کوردستان و دواتر ڕێکەوتنێکی ڕانەگەیەندراو نێوان دەسەڵاتی هەرێم و کۆماری ئیسلامی بۆ ڕێگەگردن لە ڕۆشتنەوەی پێشمەرگە لە نێو هەرێمەوە بۆ نێو ئێران چی لە پانتای سیاسی کوردستان و هاوسەنگی هێزەکان گۆڕاوە کە حزبی دیموکراتی کوردستانی ئێران بڕیار دەدات پێشمەرگەکانی بۆ نێوخۆی کوردستان بنێرێتەوە؟ دوای تێپەڕبوونی یەک ساڵ بەسەر ئەم بڕیارە، دەستکەوتەکان و خەسارەکانی چی بوون؟ چاوەڕوان دەکرێت ڕاسان لە مامناوەنددا چ ئامانجگەلێک دەستەبەر بکات؟ ئازیزان ئەم باسە و ئەم پرسیارانە لەگەڵ میوانەکانی ئەم بەرنامە تاوتوێ دەکەین، بەڵام پێش ئەوەی بچینە لای میوانەکان، فەرموون لەگەڵ ڕاپۆرتێکی کورت لەم پەیوەندییەدا. زیاتر لە 20 ساڵ دوای وەستانی شەڕی چەکداری نێوان حزبەکانی کوردستانی ئێران و کۆماری ئیسلامی، لە سەرەتای هاوینی ساڵی 2016 وە دوای بڕیاری ڕاسانی حزبی دیموکراتی کوردستانی ئێران چەند پێکدادانێک لە نێوان سوپای پاسداران و پێشمەرگەکانی ئەم حزبە ڕوویداوە. بەپێی ڕاگەیاندراوەکان ئەم پێکدادانانە بوونەتە هۆی کوژرانی زیاتر لە 20 پێشمەرگە و ژمارەیەکی نادیار لە هێزەکانی کۆماری ئیسلامی ئێران. جگە لە پێکدادانی جاربەجاری نێوان گەریلاکانی پەژاک و یان تیمەکانی پێشمەرگەی دیموکرات و کۆمەڵە لەگەڵ هێزەکانی کۆماری ئیسلامی لە 20 ساڵی ڕابردوودا ئەمە یەکەم جارە حزبێکی کوردی ئێران بە فەرمی ڕایدەگەیەنێت پێشمەرگە بۆ نێوخۆی کوردستان دەنێرێتەوە یان وەک خۆیان جەختی لەسەر دەکەن هێزی پێشمەرگەی شاریان چالاک دەکەنەوە. ئێمە پێشمەرگەی شارمان هەر لە نێو شاردایە و هەر لە ناوخۆدایە و لە خاکی کوردستانی ڕۆژهەڵاتدایە، لەوێ هەڵسوڕانیان هەیە. هەموو لایەک دەزانن ئێمە پێشمەرگەمان ئیستا هەر لە ناوخۆی کوردستانەوە چالاکیەکانمان لە ڕۆژهەڵاتی کوردستانا درێژە ئەدەین. ئێستا و دوای ئەزموونی زیاتر لە یەک ساڵ پەیڕەوکردنی سیاسەتی ڕاسان، هەندێک لە چاودێران دەڵێن کاتی ئەوە هاتووە حزبی دیموکرات ڕوونی بکاتەوە ئەو ئامانجانەی کە تا ئێستا دەستەبەر کراوە یان لە درێژەی ئەم سیاسەتە دەستەبەر دەکرێت بە هێندی بەهایەک کە بۆی دەدرێت گرنگی نەتەوەی یان ستراتیژیکی هەیە؟ لایەنگرانی ڕاسان لە وەڵامدا دەڵێن پێشمەرگە دەزانێت ڕەنگە لە ڕێگای دەستەبەرکردنی ئامانجەکانی گەلی کورد گیانی لەدەست بدات و ئەمە بەهایەکە کە دەدرێت. بەرپرسانی حزبەکانی کوردستانی ئێرانیش جەخت لەوە دەکەنەوە کە کۆماری ئیسلامی هەر لە سەرەتاکانی دامەزرانیەوە ئەم حزبانەی بە نایاسایی لە قەڵەم داوە و هێرشی سەربازی کردە سەریان و سەرکوتی کردوون و ئێستاش ڕێگە نادات ئەم حزبانە لە نێوخۆی کوردستانی ئێران چالاک بن بەڵام ئەمە مافی ئەوانە لە نێوخۆی وڵات چالاک بن. کۆماری ئیسلامی هەر لە سەرەتای ڕاگەیاندنی ڕاسانەوە گوشاری سیاسی خستۆتە سەر هەرێمی کوردستان بۆ ڕێگەگرتن لە حیزبەکانی کوردستانی ئێران لە هاتنەوەیان بۆ نێوخۆی ئێران و سوپای پاسداران لە یەک ساڵی ڕابردوودا چەند جار ئەو ناوچە سنووریانەی تۆپباران کردووە کە دەڵێت هێزەکانی حیزبی دیموکرات تێیدا جێگیر بوون. لە هەمان کاتدا حیزبی دیموکرات دەڵێت بەردەوام دەبێت لە ڕاسان. ئەو پلان و بەرنامانەی کە حیزبی دیموکرات بە نسبەتی ڕزگاری گەلی کورد لە ڕۆژهەڵاتی کوردستان، کوردستانی ئێران دایناوە درێژەی هەیە و ئێمە تا سەرکەوتن بەسەر دوژمنانی گەلی کورد بەو بەرنامەمان درێژە ئەدەین و لە پەیوەندی لەگەڵ ڕاساندا بەردەوام دەبین. ئەوەی کە ئێستا جێگای پرسیارە، توانایی ئێران بۆ ڕێگەگرتن لە درێژەی ڕاسان لە لایەکەوە و ئیرادەی سیاسی و ڕێژەی ئامادەبوونی حیزبی دیموکراتی کوردستانی ئێران بۆ درێژەدان بەو سیاسەتە لە لایەکی دیکەوەیە. هەروەها پرسیار ئەوەیە گەلی کورد لە نێوخۆی ئێران دوای ئەزموونی یەک ساڵ ڕاسان چۆن دەڕواننە ئەم سیاسەتە و چەند ئەگەری ئەوە هەیە حیزبەکانی تری کوردستانی ئێران کە دەڵێن بە شێوازی جۆراوجۆر لە نێوخۆی ئێران چالاکن بە فەرمی سیاسەتی هاوشێوەی ڕاسان بگرنە پێش. میوانەکانی بەرنامەی ئەم حەوتە کە لە ڕێگای سکایپەوە لەگەڵمان دەبن بریتین لە بەڕێزان کاوەی ئاهەنگەری نوێنەری حیزب دیموکراتی کوردستانی ئێران لە بەلژیک و دوکتور خالد تەوەکولی کۆمەڵناس و چالاکی سیاسی لە باژێڕی سەقز لە پارێزگای کوردستان لە ئێران و کەریمی مەرەسەنە ڕۆژنامەوان لە ستۆکهۆڵم. بەخێرهاتنی هەرسێ میوانی بەرنامە دەکەم و لەسەر ئیزنیان لەگەڵ کاک کاوە دەست پێ دەکەین. کاک کاوە دو ساڵێ دوای تێپەڕبوونی ڕاسان بەڕای ئێوە دەستکەوتەکانی تا ئێستا بە هێندی ئەو بەهانەی بووە کە بۆی دراوە؟ بەڵێ بە باوەڕی من دەستکەوتەکانی ڕاسان هەم بۆ ئێمە و هەم بۆ دوژمنانی کورد بە تایبەت کۆماری ئیسلامی بۆ حتا نەیارانی بزوتنەوەی کورد و بە اعتراف وان زۆر باش بۆ دەستکەوتگەری زۆر باشی هەبووە هەر ئەو هەراس و دڵەڕاوکێ و هاتوچۆیی کە کۆماری ئیسلامی و هێزە نیزامیەکان و سەرانی نیزامی ئەو هێزە لە ماوەی نزیک بە یەک ساڵ یا یەک ساڵ و نیوی نک ساڵ و نیو سەبارەت بە ڕاسان و چالاکەکانی حیزبی دێموکراتی کوردستانی ئێران لێدوانیان داوە بە شێوەی ڕەسمی بە شێوەی ئاشکارەوە نیشان دەدا کە حیزبی دێموکراتی کوردستانی ئێران لە ڕاساندا سەرکەوتوو بووە هەرچەند بەهاشی بۆی داوە و شۆڕشی کوردیش قەت بێ بەها و هەزینە نەبووە. زۆر سپاس. دکتۆر خالید، بەڕێزتان لە نێوخۆی ئێران دەژین و بە پێی تەمەن هەم سەردەمی با بڵێین خەباتی چەکداری حیزبەکانی کوردستانی ئێران لەگەڵ کۆماری ئیسلامیتان ئەزموون کردووە، لەو سەردەمە لە ئێران لە کوردستانی ئێران ژیاون و هەم ئەو ساڵانەش کە بە شێوازێک ئەو خەبات چەکدارییە، ئەو شەڕی نێوان دوو لایەنەکە ئەهوەن بووبووەوە و دواتریش ئەوەی کە دەست پێکرد یەک ساڵی ڕابردوودا. بە ڕای ئێوە چی؟ بە ڕای ئێوە دەستپێکی دووبارەی شەڕی چەکداری یا وەک خۆیان دەڵێن بەرگری لە خۆیان کاتێ هێزەکانیان بۆ ناوخۆی ئێران دەڵێن دەنێرنەوە لە لایەن حزب دێموکراتی کوردستانی ئێرانەوە چ کاریگەرییەکی لەسەر کۆمەڵگای کوردی ناوخۆدا بووە؟ ئەمە ئێوە بە هەنگاوێکی گونجاو دەزانن یا پێتان وایە کە لەگەڵ با بڵێین ڕەوشی ئێستەی کوردستان ئێران ناخوێنێت؟ من بە هەنگاوێکی گونجاوی نازانم، پێم وا نییە دەستکەوتێکی ئەوتۆی بێ بە نسبەتی ئەو هەزینانە کە تا ئێستا بوویەتی دەستکەوتێکی نەبووە، فەزاکە ئەمنیەتی تر بووە و زیاتر لەوەی کە ئێمە بتوانین باس لە دەستکەوت بکەین ئەتوانین بڵێین چ هەزینەهایەکی تەحمیل کردووە بەسەر ئێمە. دیارە من بە گشتی لەگەڵ ئەو بیروباوەڕە کە ئەڵێن کورد ئەشێ نزامی جمهوری ئیسلامی ئێران بڕوخێنێ یا بە شەڕی چەکداری ئێمە ئەتوانین ئەو کارە بکەین گیروگرفتم هەیە و پێم وانیە ئەو کارە بکرێت لەگەڵ ئەسڵی مەسئەلەکە من لەوانەیە مشکڵم ببێت و قبوڵی نەکەم و ئەوەیش کە کاکاوە باسی ئەکات کە ئەڵێ دڵەڕاوکێ دروست بۆ بۆ جمهوری ئیسلامی جموجۆڵی دەست پێ کردووە فەزاکەی ئەمنیەتی کردووە و ئەوە هەزینەی هەیە بۆ پێشمەرگەی کوردستان و بۆ حزبی دێموکراتی کوردستانی ئێران، من پێم وابێ هەزینەکە یەکجار زۆرترە بە نسبەتی دەستکەوتێک کە بوویەتی، هەرچەند کە ئەو دەستکەوتانەش کە باسیەکەن فەزا ئەمنیەتی بێت ڕێگای گرتووە لە چالاکە مەدەنیەکان لە چالاکی مەدەنی لە ئێران و ئەوە ئەتوانێت گیروگرفت دروست کات بۆ ئێمە کە لە ناوخۆ خەریکین کارەکەین و خەریکین چالاکیەکەین و پێم وانییە ئەو بەرنامە کە بەرەو پێش چووە دەستکەوتێکی ئەوتۆی ببێ و لە قازانجی بزووتنەوەی گەلی کوردستانە بێت. زۆر چاکە. کاک کەریم بەڕای ئێوە چی؟ بەڕای ئێوە دەستپێکی با بڵێین خولێکی نوێی خەباتی چەکداری، ئامادەبوونی پێشمەرگەکان لە نێوخۆی ئێراندا لە لایەنی حزب دیموکراتی کوردستانی ئێرانەوە لەم کاتەدا، لەم با بڵێین سەردەمە تایبەتە هەنگاوێکی گونجاو بووە، بیری بۆ کراوەتەوە، با بڵێین بەرنامەڕێزی تایبەتی بۆ بووە یان نا؟ با من سەرەتا ئەوە ڕوونکەمەوە کە من لە شەدیدەن لە لایەنگرانی ئەو خەباتی چەکداریم پێم وایە خەڵکی کورد لە ڕۆژهەڵاتی ناوەڕاستە هیچ گەلێک هیچ میلەتێک لە دنیای ئەمڕۆدا بەبێ ئەوەی کە توانای خۆپاراستن توانای دیفاع لە خۆکردنی هەبوو بێ نەیتوانیوە هیچ شتێک دەستەبەر بکات دێموکراتیکترین وڵاتانی جیهان ئەوڕۆ بودجە سەربازیەکانیان ئەگەر چاو لێ دەکەی تمشا دەکەی زۆر جار لە سەرووی بودجەی ڕیفاهی ئیجتماعی و ئەو شتانەوەیە بۆیە من پێم وایە ئێمە لە ڕۆژهەڵاتی کوردستان دەستپێکردنی خەباتی چەکداری یان دەستپێکردنەوەی خەباتی چەکداری من بە کارێکی ڕەوا دەزانم بەڵام من پێم وایە حزبی دێموکراتی کوردستانی ئێران کە ئەم هەنگاوەی دەستپێکردووە هەنگاوێکی بیر لێکراوە نییە، چونکە زۆر زۆر مەسەلە هەیە لەو پەیوەندیدا کە ناڕوونە. یەک ئەوەی کە دکتۆر خالید ئیشارەی پێکرد ئەمنیەتی بوونی فەزای سیاسی و کۆمەڵایەتی لە ڕۆژهەڵاتی کوردستان حیزبی دێموکرات پێم وانییە بیری لێکردبێتەوە کە بۆ پێشگرتن لەو ئەمنیەتی بوونە دەتوانێت چی بکات. من کێشەی سەرەکیم زیاتر ئەوەیە کە ستراتیژی ئەم ئەم جوڵانەوە چەکدیارییە مەعلووم نییە. مەعلووم نییە داخوا حیزبی دێموکرات دەیەوێت لەو پەیوەندیدا چی بکا؟ بەو شەڕە چەکداریە دەیەوێت چی بکا؟ جاران کە شەڕی چەکداری هەبوو کە سەردەمێک کە دکتۆر قاسملوو سکرتێری حیزبی دێموکرات بوو دەیوت ئێمە شەڕ لەگەڵ جمهوری ئیسلامی دەکەین فشاری بۆ دێنین شەڕی پارتیزانی لەگەڵ دەکەین تاکو بێ لەگەڵمان دابنیشێ بڵێ چیتان دەوێت ئێستا حیزبی دێموکرات مەعلوم نییە داخوا دەیەوێت بەو شەڕە چەکدارییە چی دەستەبەر بکات؟ من کێشەی من لەگەڵ ئەو پرسیارە بەمە ڕاسان لای لەگەڵ. کاک کەریم، ئێ بمە لای کاک کاوە. کاک کاوە، کاک کەریم دەپرسێت، دیار نییە حیزبی دێموکرات دەیەوێ بە ڕاسان چ ئامانجێکی تایبەت لەم سەر دەستەبەر بکا. بە ڕای بەڕێزت حیزبی دێموکراتی کوردستانی واتە حیزبی بەڕێزتان ئایا دەزانێت دەقیقەن بۆچی ڕاسان دەکات؟ گەرەکتانە لە دەرەنج لە کۆتاییدا بە ڕاسان چ ئامانجێک دەستەبەر بکەن؟ هەندێک هەم تێکەڵکردنی مەبحەسەکان هەیە و هەم لێڵکردنی مەبحەسەکان هەیە یەکەم ئەوەی کە ئیجازەم دە پێش ئەو پرسیاری کاک کەریم بە مەبەست بابەتێکی کاک خالیدیش ڕابگەم دەفەرمێ کە حیزبی دموکرات ڕێگای لە ئێمە ینی بەربەستی بۆ ئێمە دروست کردووە ئەگەر کاک خالیدی تەوەکولی فعالی سیاسیە چالاکی سیاسیە دەبێ بەر لە هەموو شتێک بەرنامەی سیاسی خۆی، پرۆگرام و ستراتیژی سیاسی خۆی، مەرامنامەی سیاسی خۆی بناسێنێ بە خەڵک. ئەگەر کاک خالیدی تەوەکولی چالاکی مەدەنییە، کاک خالیدی تەوەکولی و کاک خالیدەکان و چالاکانی مەدەنی بە هیچ شێوەیەک نابێ دخالەت یان بچنە نێو حەوزەی کاری حیزبێکی سیاسی نەیاری کۆماری ئیسلامی و ئەساسەن کۆمەڵگای مەدەنی لە نێوان حکوومەت و خەڵکدا دەبێ ڕاوەستێ. کۆمەڵگای مەدەنی وەکو فانوسێکی دەریایی وایە کە خەڵک ڕوون دەکاتەوە، بەڵام دیدگایەک و ڕوانگەیەکی ڕەخنەگرانەی بەرامبەر بە حکوومەت هەیە. یەک دانە ئاماژەی ئاماری من و مستەنەد بکەم بۆی کە ئەو قسەی کاک خالید زیاتر ڕوون بێتەوە، دەفەرمێ کە فەزای کوردستان ئەمنیەتی تر بووە، ڕاسان کەمتر لە دوو ساڵە بە شێوەی ئەفێکتیو و مەیدانی دەستی پێکردووە، بەڵام ڕوحانی زیاتر لە چوار ساڵە سەرکۆمارە. بەڵام لە کاتێک کە ڕوحانی هاتۆتەوە سەر کار زۆر زیاتر لە زەمانی ئەحمەدی نژادێک ئەحمەدی نژادێک کە گاڵتەجاڕی تەواوی دونیا و بە تایبەت بۆ خۆیان کاک خالید بوو ئێعدامی کردووە ئایا ئێعدامەکانی بەر لە دوو ساڵی ئەڵبەتە ئێستا کە ئێعدام خەتای کاک ڕاسان کاوە ئێعدام من پێم وابێ بە قوەی قەزای ڕەبتیە بە قوەی موجریە ڕەبتی نییە ڕۆحانی ڕئیسی قوەی موجریەیە دیارە لە ئێرانیش ڕۆحانی تەفکیکی قوە هەیە. ڕۆحانی هەڵ ڕۆحانی هەڵبژێردراوی ئەو خەڵکەیە لانی کەم دەتوانێت دفاع لە خەڵک بکات ئێعدامەکان دەتوانێت زیاتر ئێعدامی ئێعدامەکان. زیاتر ئێعدامی مەوادی موخەدرە ئێعدامی سیاسی بە نسبەت زۆر کەمتر بووە یا زیندانی سیاسیەکان ئەو ئێعدامانە ئێعدامی مەوادی موخەدرن و ڕەبتیشی هەیە بە قوەی قەزاییە فکر دەکەم. زۆر بەداخەوەم لە جامعەشناسێکی چالاکی مەدەنی دەبیستمەوە کە دەڵێ ئینسان دەتوانێ ئێعدام بکرێ لە ژێر نێوی موادی موخەدردا ئەمە جەنابت ئەمە وەختێ شەڕی ئەمە موسەلەحانە قەبووڵ ئەکەیت وەختێ بەڵ ئەڵێی نا ئیجازە ڕاسانە فەرموو من قەیناکە بە ئەکوژرێن قسەکانم چۆن تەواو بکەم ئێعدام با من منیش نا جەنابتم نا پێ سەیرە کاک چالاکێکی کاوە مەدەنی جەنابت لەولاوە زۆر باسی چاک شەڕی موسەلەحانە کاک کاوە ئەکەیت باسی کوشتن ئەکەیت خۆ فەرق ناکە کاک سەربازێک کاوە کوژرێت کا یا کەسێک کە ئێعدام ئەکرێت من خۆم مخالفی ئێعدامم باش مخالفی شەڕی موسەلەحانەیشم هەر بەو نسبەتە کە چۆن گیانی ئینسانەکان ئەکەوێتە ناو مەترسیەوە ناکرێت لەولاوە ئێمە ئێعدام مەحکوم کەین بەڵام لەم لاوە بڵێین وەڵا شەڕی موسەلەحانە ئێمە دین خەڵک ئەکوژین سەرباز ئەکوژین یا پێشمەرگە بە کوشت ئەین هەردووکی گیان لەگەڵ گیانی ئینسانەکانە ڕووبەڕوو ئەبین چالاکی مەدەنی ڕەخنە لە زۆر دەسەڵات ئەگرێت جا دەسەڵاتەکە حزب بێت یا حکوومەت بێ فەرق ناکات زۆر چاکە. ئێمە وەکو با چالاکی مەدەنی با من بەڵێ. باشە زۆر با من چاکە کاک خالید وڵامەکە سپاس کاک بدەم کاوە فەرموو بچۆرە سەر ئەو پۆینتە کە کاک کەریم ئاماژەی پێدا بۆ ئیستراتژییەکە با جا دینەوە سەر ئەو باسە. نا هیچ خەبات هەروەکو کاک کەریمیش ئیشارەی پێ کرد خەبات لە هیچ جێگایەک بۆ دەستەبەرکردنی ئازادی لە ئەمریکا ڕا بیگرە حەتاوەکو ئێران بەبێ هەزینە و قوربانیدان نەبووە بەڵام ئەمە ئەسڵە وەختێک من موخالفی ئیعدامم یانی ئەسڵێکی هوقوقی بەشەریە تێگەیشتنێکی هوقوقی بەشەری سەردەمیانەیە من دەبێ موخالفی بم بەڵام موخالفە کردن لەگەڵ ئەوەی کە خەباتەکە هەزینەی هەیە موخالفی خەباتەکە بی ئەوە بە باوەڕی من تێنەگەیشتنێکە لە خودی خەبات، ئەسڵەن لە چەمکی خەبات و لە چۆنێتی خەبات لە ڕۆژهەڵاتی نێوەڕاستدا. بەڵام ئەوەی کاک کەریم فەرمووی، بە پێچەوانە کاک کەریم، من پێم وایە لە سەردەمی دوکتور قاسملووشدا ئەو شەهیدە زیندەیادە حیزبی دێموکڕات بەرنامەی هەبوو، ئەساسنامەی هەبوو، تاکتیک هەبوو، ستڕاتیژی هەبوو، هەدفەکانی موشەخەس بوو و بۆ ئەو هەدفانەی کە خودموختاری بۆ هەزینەی داوە زۆر زۆریشی هەزینە داوە. هەر لە زەمانی سەردەمایەتی سکرتێرایەتی دوکتور قاسملووی نەمر زیاترین بەشی شەهیدانی حیزبی دێموکڕات لە خۆی دەگرێ بۆ ئیدەی خودموختاری. کاک ئێستاکەش کاوە من ئەو پێویست حیزبی ناکا دێمۆ پێویست ئیجازە ناکا فەرموو. بچینەوە سەر ئەو مێژووە ئەو مێژووە ئەو مێژووە مەعلوومە هەدەفەکانی چی بووە من باسی ئەوە دەکەم کە لە سەردەمی دکتۆر قاسملوودا شەڕ ئامانجێکی ستراتیژی نەبوو، ئامانجێکی تاکتیکی بوو، تاکتیکەش ئەوە بوو کە دکتۆر قاسملوو بۆ خۆی دەیکوت ئێمە دەمانەوێت لە ڕێگای شەڕەوە فشار بۆ جمهوری ئیسلامی بێنین تێگەیشتم کە بێ تێگەیشتم بێ لەگەڵ ئەمن ئا تێک بەڵێ. زۆر چاک. پرسیارەکەی جەنابتم وەرگرتووە من من دەڵێم دکتۆر مەبەستمەوە نییە قاسملوو مەبەستمەوە نییە ئەو شەڕی ئەو کات ڕەت بکەمەوە یان جۆرێک تر. نا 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 بەحسی من ئەوە نییە بەحسی من دەی. بەرنامە بوو دەڵێم دکتۆر قاسملوو بەرنامەیەکی موشەخەسی هەبوو دیاریکراوی هەبوو شەڕی دەکرد بۆ ئەوەی کە ئەو بەرنامەی خۆی بەرێتە پێشێ کە لەسەر میزی موزاکرە و وتووێژ لەگەڵ ترۆریستەکانی کۆماری ئیسلامیش یەک قەدەم لە خودموختاری نەهاتە خوارێ دەی چون کاک ئەو کاوە شەهیدانەی کاک بۆ کاوە ئەو ببورە کاک خودموختاریە کەریم داون ڕێم بدە ئێستاکەش بەڵێ. حیزبی ئیجازە فەرموو ئێستاکەش حیزبی دێموکراتی کوردستانی ئێران دەقیقەن بۆ ئەو بەرنامە سیاسیەی دابین کردنی مافی نەتەوایەتی کورد لە چوارچێوەی ئێرانێکی دێموکراتیک و فیدراڵدا ئەو هەزینەیە دەدا. یانی یانی جا. کاک کاوە باشە. کاک کاوە ببورە کاکە یانی جەنابت پێت وایە کار زۆر بە کورتی تکایە پێت وایە کە بە بەردەوامی ڕاسان کۆماری ئیسلامی لە با بڵێین سیاسەتەکانی دادەبەزێت و دێتە سەر مێزی موزاکرە یا بە شێوازێکی تر مافی گەلی کورد بە فەرمی دەناسێت؟ نا نا ئەوە بەحسێکی دووەچییە، یەکەم ئەوەی کە حیزبی دێموکراتی کوردستانی ئێران حیزبێکی ئینتێرنێتی و دوێنێ دامەزراو نییە، حیزبی دێموکراتی کوردستانی ئێران مەسئولییەتێکی مێژوویی بەرامبەر بە پرسی کورد هەیە، بەر لە هەموو شتێک حیزبی دێموکراتی کوردستانی ئێران و ڕاسان و بە باوەڕی من هەر کەسێک کە باوەڕی بە دابینکردنی مافی نەتەوایەتی کورد لە ئێراندا هەبێ دەبێ بە تەشەکولکردن و بەڕێکخراوکردن و بە زیندوویی سیاسی ڕاگرتنی دینامیزمی ئیجتماعی هەدەفی بێ. زۆر چاکە ئەوە کاک کاوە ئەمە کاک کاوە یەکەم زۆر هەدەفە سپاس دووەم کاک کاوە پەیامەکەت گەی داوای لێبوردن ئەکەم چون ئێمە کاتەکەمان ئێمە کورتە ئێمە من دکتۆر من خالید من کاک کەریم دێمە وەڵامی لای خۆم بەڕێزت کاک کەریم جارێ با دکتۆر خالید پرسیارێک بکەم دکتۆر خالید دوو دانە نوکتەی زۆر چکولە لە قسەکان کاک کاوەدا بوو یەکێک نوکتەی گرینگ یەکێک ئەوە بوو کە دەڵێ ئێمە بەم ڕاسانە خەریکین جۆرێک دووبارە کۆمەڵگا زیندوو دەکەینەوە دوو بەڕێزت دەفەرمووی کە ئەم خەباتی چەکداریە ئەم شەڕی چەکداریە دەبێتە هۆی کوژرانی کەسانی لە هەردوو لایەن و بەمە فەقەت با بڵێین گوشارەکان زیاتر بێت و فەزاکە ئەمنیتر بێت بە فەرمایشی جەنابت. پرسیار ئەوەیە ئەگەر حزبێکی سیاسی کە ڕێگای لێ گیراوە کاری چالاکی سیاسی ناوخۆی وڵاتدا بکا دەست بۆ چەک نەبا بە چ شێوەیەک ئەبێت بەرنامەی سیاسی خۆی تەعقیب کا لە ئێراندا؟ من پێم وابێ ئێستا هەم حزبە سیاسییەکانی کوردستان و هەم جمهوری ئیسلامی ئێران بە بنبەستێک گەیشتوون و هیچ ڕێگا چارەیەک پێم وانییە بەدی بکرێت ڕێگا چارەی ئەوە کە ئێمە بڵێین مەسەلەن چۆن نەمانتوانیوە چالاکی سیاسی دەست پێ بکەین یا چۆن نەمانتوانیە بە ئەهدافی خۆمان بگەین پس بین شەڕ دەست پێ بکەین ئەمە پێم وانییە شتێکی گونجاو بێ من لە کاک کاوە و لە دۆستانی کاک کاوە ئەتوانم بپرسم کە مەسەلەن چ گۆڕانکاریەک لە جمهوری ئیسلامیە بە وجود هاتە یا چ گۆڕانکاریەک لە حزبی دموکراتی کوردستانی ئێرانە بە وجود هاتووە کە ئێمە ئەبینین ئەوان دێن بەرنامەیەکی تازە دەست پێ ئەکەنەوە دیارە لەباری نظامیەوە جمهوری ئیسلامی قویتر بووە لەباری نێونەتەوەیی و جمهوری ئیسلامی قویتر بووە ئەگەریش من لەگەڵ شەڕی چەکدارانە نیم و بە هیچ جۆرێک ناتوانم قبوڵی بکەم حتا ئەگەر بڵێین مەسەلەن شەڕی چەکدارانەش ئەتوانێت بە نەتیجە بگات شەڕی چەکدارانە ئەتوانێ هەدەفەکانی خۆی بپێکێت لەم زەمانە جمهوری ئیسلامی دەوڵەتێکە کە لەباری نظامیەوە زۆر دەسەڵاتی هەیە لەباری نێونەتەوەیەوە دەسەڵاتی هەیە و لە زەعفا نییە معمولەن شەڕی مسەلحانە لە وەختێکایە کە دەوڵەت لە زەعفا بێت و ئاخرین نەفەسەکانی خۆی بکێشێ بە شەڕی مسەلحانی تۆ بتوانی شتێکی پێ تەحمیل بکەی بێنیتە سەر مێزی مزاکرە یا داخوازیەکانی خۆتی پێ تەحمیل بکەیت ئایا ئێستا جمهوری ئیسلامی لەو مەوقعیەتایە؟ زۆر چاکە ئەو پرسیارەم لە کاک کەریم کاک کەریم بەڕای بەڕێزت ئایسە کۆماری ئیسلامی لە شەرایەتێکدایە ئەگەر بە فەرمایشی جەنابت بەرنامەیەکی داڕژاو بۆ خەباتی چەکداری هەبێ بە خەباتی چەکداری ناچاری بکەی دان بە مافەکانی گەلی کورددا بنێ؟ کاک کەریم. ببورە من لە پرسیارەکەت عەرزت دەکەم عەرزت دەکەم کاک دکتۆر خالید دەفەرمێ کایسە کۆماری ئیسلامی لە شەرایەتێکی زۆر باشدایە بۆ خۆی با بڵێین ئاست ئاستی تواناییەکانی قودرەتەکەی دەسەڵاتی لە ناوچە ناوخۆدا زۆر بەرزە و بە خەبات چەکداری تەسلیم نابێت بەڕای بەڕێزت ئەگەر حزب دموکرات بەرنامەیەکی هەبێت دەتوانێت من لەگەڵ ئەو قسەیە هەم کە جمهوری ئیسلامی لە ماوەی 20 ساڵی ڕابردوودا کە شەڕی چەکداری لە ڕۆژهەڵاتی کوردستان ڕاوەستاوە، جمهوری ئیسلامی بە جۆرێک لە جۆرەکان لە شەڕدا هەر چالاک بووە، لە وڵاتی جۆراوجۆر ئەزموونی شەڕی تازەی پەیدا کردووە و هەمیشە پراکتیکی شەڕی لە پراکتیکی شەڕدا بووە. بە پێچەوانەوە حیزبەکانی ئێمە، هێزی ئێمە لە ماوەی 20 ساڵی ڕابردوودا هیچ ئەزموونی شەڕی نییە و وەکو. بڵێ قۆناغێکی تازەی دەست پێ کردو وەکو بڵێ تازە خەرێکە دەکەوێتە ناو شەڕی چەکداریەوە پەیوەندەکان هەموو ئاڵ و گۆڕیان بەسەردا هاتووە ڕاستە جمهوری ئیسلامی بەهێزە بەڵام ئەوە بە معنای نییە کە شەڕی چەکداری بە معنایەوە نییە کە تۆ بتەوێ بە شەڕی چەکداری ڕژیمێک بڕوخێنی ئەمە شەڕی چەکداری تەنیا بەشێکە لە جوڵانەوەیەکی بەرفراوانتر گەورەتر کە یەکێک لە بەشەکانی یەکێک لە مکانیزمەکانی شەڕی چەکداریە من پێم وایە شەڕی چەکداری دەتوانێت فشار بۆ جمهوری ئیسلامی بە تایبەتی لە کۆنتێکستێکی وەک ڕۆژهەڵاتی ناوەڕاستدا کە ئێستا هەموو دوژمنی هەمووانن هەر کەس هەوڵ دەدا کە ماڵەکەی خۆی ئاوەدان کاتەوە ماڵەکەی خۆی ئەمن و ئەمان بێ بۆ هەموو کەس لە کاتێکی ئاوادا کە تۆ داخوازیەکانت داخوازەکانت جێبەجێ نەکراون تۆ دەتوانین لە ڕێگای نائەمنکردنی جەوی بەڕێوەبردنی وڵات بۆ بۆ دەوڵەتێک بۆ دەسەڵاتێک تۆ دەتوانین داخوازیەکانی خۆتی بەسەردا بسەپێنی چونکە مەترسی گەورەتر لەوانەیە هەڕەشە لەو وڵاتە بکات لە داهاتوودا. زۆر چاکە کاک کاوە، دکتۆر خالید ئاماژەی بەوە دا کە ئەو گوشارانە کە لە کۆماری ئیسلامی دایە هەندێکی زۆر دەگەڕێتەوە بۆ دەسەڵاتی دادوەری ئێران کە لە کونترۆڵی دەزگای ئیجرایی و دەوڵەت و حکوومەتدا نییە واتە دەست ڕۆحانیدا نییە و چالاکیەکانی ئێوە وەک حزب دموکرات بۆتە هۆی خراپتربوونی ڕەوشەکە. بە ڕای بەڕێزت لە بەرامبەردا ئەو چالاکیانەی کە وەک چالاکی مەدەنی ڕێفۆرمخوازەکان لە ئێران دەیکەن چەند توانیتی لە خزمەتی ئامانجەکانی گەلی کورددا بێ و کۆمەک کا بە بە شێوازێ باڵێ بێت لەو خەباتە کە ئێوە لە دەرەوە دەیکەن و پێی دەڵێن خەباتێکی سیاسی دەرەوەی بازنەی دەسەڵات یا خەبات چەکداری لە درێژەی ئەوەدا یا چەند ڕێگری ئەوە بووە؟ ئیسلاح تەڵەبانی حکوومەتی بە ناوەند و بە کوردیەوە لە ماوەی دەرکەوتنی تازۆی خۆیان لە فۆڕمی ئیسلاح تەڵەبی حکوومەتیدا هیچ قازانجێکان بۆ داواکانی میللەتی کورد نەبووە. یەکێک لە تازەترین شگردەکانیان ئەوەیە کە 12 میلیۆن کوردیان لە خوێندن بە زمانی کوردی مەحروم کردووە، بەڵام ساڵانە 40 لیسانسی ئەدەبیاتی کوردی لە سنە تەولید دەکەن. ئەنی ئەل شتێک لەو مایانەدایە ئەوە ئەمە نابێتەوە نابێتە خزمەتی ئیسلاح تەڵەبانی کورد بەڵام ئیجازەم بدە با من یەک دوو مەوردی دیکە باس بکەم کاک کاک دکتۆر خالیدی تەوەکولی دەفەرمێ کە کۆماری ئیسلامی قەویتر بووە کۆماری ئیسلامی لە دەست درێژی کردن و لە نەقزی حقوقی بەشەر لە ناوچە و لە نێوخۆدا قەویتر بووە دەنا کۆماری ئیسلامی بە پێی تەواوی ئامارەکانی خۆیان تەواوی ئەو ئامارانەی لە باری ئابووری، لە باری ئەمنیەتی، لە باری ماڵی، لە باری کۆمەڵایەتی، 80 نەوع ئەمە ئەمە شتێک نییە کە ئەمن پێیان هەڵبەستم، ئەوە شتێکە کە بۆ خۆیان دەیدەنە دەرێ ئەم ئەم تەحقیق و لێکۆڵیوەنە 80 بوحڕان و قەیران بەرۆکی ئێرانی گرتووە، ئێران بۆ دەبێ ئێستا قەویتر بێ؟ ئێرانێک کە بە ئیعترافی دۆینی باهونەر دەڵێ زۆربەی دەڵێ زۆربەی بانک نا لە باری نیزامیەوە بەڵێ لە باری نیزامیەوە لە بەرامبەر چیە لە خۆ من نایام باری نیزامی کۆماری ئیسلامی دەگەڵ کەڵەشینکۆفێکی پێشمەرگە مقایسە بکەم بەڵێ من دەڵم لە باری نیزامیەوە کۆماری ئیسلامی بە تۆزی ئەمریکاش ناگا بە تۆزی ئیسرائیلیش ناگا ئەگەر وابوو خۆ من نام ئەو کەڕێت یەک شتی دیکە کاک جان کاک شاهید ئیجازە فەرموو من یەک یەک دانە تێبینی لە جملەت بڵێ بە کورتی کاک کاوە پێناسەی خودی ڕاسان لە تەڕەف جەنابیشتەوە کاک شاهید ڕاسان هیچ بەرپرسێکی حزبی نیە تۆ ڕاسان تەنیا خەباتی چەکداریە ڕاسان خەباتێکی چەند ڕەهەندیە کە بەرگری چەکداری و تەنانەت لە قۆناغێکی دیکەدا خەباتی چەکداریش دەقیقەن لە تەئیدی ئەو فەرمایشەی کاک کەریم بەشێکە لەم خەباتە چەند ڕەهەندیە دەنا ئێمە بەڵێ هەر ئەو ڕاسانە لە نەزەر بگرین بەڵێ خەباتی دیپلۆماسی حزبی دیموکرات لە زمانی ڕاساندا بەرفراوانتر و بەهێزتر بووە خەباتی ماڵی زۆر لایەنی ڕاگەیاندن ئەوانەی بەهێزتر بووە خیانی خەبا ڕاسان تەنیا زۆر چاکە زۆر چاک زۆر چاک کاک کاوە. دکتۆر خالید لەگەڵ ئەوەی کە گەرەکت بوو ئاماژەیە بە قسەکانی کاک کاوە بدەی پرسیار ئەوەیە کە لە نێوخۆی وڵاتدا بە پێی ئەوەی کە بەڕێزت لەوێ دەژیت و با بڵێین کۆمەڵناسیت و ئاگایشت لە ڕەوشەکە هەیە چ ئەم بزوتنەوە نوێیەی حزب دیموکراتی کوردستان چ کاریگەریەکی لەسەر خەڵک بووە ئایا بووەتە با بڵێین پێشوازی لێ لێ کراوە بە پێی تێگەیشتنی ئێوە یا نیگەرانی زیاتر کردووە و ئەگەر نیگەرانی زیاتر کردووە ئێوە چ ئەلتەرناتیڤتان هەیە بەو خەڵکەی بدەن وەک ڕێفۆرمخوازی کورد؟ بەڵێ من جارێ لەسەر فەرمایشەکەی کاک کاوە کە ئەڵێ ڕێفۆرمخوازانی کورد هیچ کارێکیان نەکردووە و ئەو لیسانسی زمان و ئەدەبیاتی کوردی لە دانشگاه کوردستان بە هیچ نازانێت و بە شتێکی کەم ناوبردەیەکە من پێم وابێ ئەوە شتێکی گەورەیە نەهادی نەبووە لە دانشگاکانی ئێرانە زمانی کوردی تەدریس دەکرێت و شتێکە تازە سەلماوە و لە بین ناچێت لە عەینی حاڵا خەریکە بەرنامەریزی ئەکرێت بۆ مەدرەسەکانیش و تەنانەت لە چەندین مەدرەسە و لە چەندین شار خەریکە بە زمانی کوردی. ئەدەبیاتی کوردی تەدریس ئەکرێت و ئێمە هەوڵەدەین کە لە مەدرەسەکانیش ئەو کارانە بکرێت بەڵام بۆ ئەوەی کە لە مەدرەسەکان ئەو تەدریس بکرێت ئەشێ معلمت بێ وەختێک تۆ معلمت نییە وەختێ معلمەکە نازانێت زمانی کوردی تەدریس بکە خۆ دیارە لە مەدرەسەکان تەدریس ناکرێت ئەما ئەوەی کە ئەفەرمێت قەیران و بۆحران لە جمهوری ئیسلامی لە جامعەی ئێرانیا هەیە ئەوەی کە لە جامعەی ئێرانیا بۆحران هەیە کەس نایشارێتەوە بەڵێ بۆحرانهای زۆر هەیە و من لە چەندین وتار و لە چەندین یادداشت و مەقالە ئەمەم نووسیوە کە ئەسڵەن ئێران دوچاری فەرسایشی سەرمایە ئیجتماعی بووە سامانی کۆمەڵایەتی لە بەین چووە نەک من تەنانەت خۆیشیان ئەڵێن حەتا ناتقی نوری کە سەردەمێک ڕئیسی مەجلس بووە کاندیدای ڕیاسەت جمهوری بووە قسەی لە من و لە کاکاوە زۆر توندتر کردووە لەبارەی ئەوە کە لە کۆمەڵگای ئێرانە چ بوحرانهایەک هەیە لە باری کۆمەڵایەتیەوە ئەمە ئەو بە مانای ئەوە نیە کە لە باڵی لە باری نزامیەوە جمهوری ئیسلامی زەعیف بووە من فکرەکەم و جمهوری ئیسلامی لە باری نزامیەوە زۆر قەویە و ئەگەر حزبەکان حتا تەنانەت گشتیشیان یەک بگرن کە ئێستا یەکیان نەگرتووە ئەم ڕاسانە سیاسەتی حزبێکە بە تاقی تەنیا حزبەکانی تر من نەمدیوە بەو جۆرە بە شێوەیەکی عەمەلی حمایەتی لێ بکەن و پشتیوانی لێ بکەن یا کاک دکتۆر بێن خالید ئەوان کاتمان کەمە ئەگەر بکرێت لە 30 سانیا بڵێ ئەلترناتیوی ئێوە وەک ڕیفۆرمخواز چییە بۆ خەباتی چەکداری و خەباتی حزبە سیاسیەکانی ئۆپۆزیسیۆن؟ وەڵا هیچ ئەلترناتیوێک من عەرزم کردن هەر لە ئەوەڵیشەوە کە چالاکی سیاسی لە ئێران نەک بۆ ئێمە بۆ ئێمەی کورد بۆ حزبە کوردییەکان بۆ نەهزەتی ئازادی کە ئیبراهیم یەزدیش مرد بۆ جبهەی مشارکەت، بۆ حزبی ئیتحادی میللەت، بۆ موئتەلەفە، بۆ گشتی بۆ ئوسولگەرا و ئیسلاح تەڵەب لە ئێران ئێستا دوچاری بنبەستێک بووە و ئەو بنبەستە نازانم چۆن من ناتوانم ئاڵترناتیوێک حەل بکەم مەگەر ئەوە کە ئامادەگی ببێت ئامادەگی ببێت بۆ ئەوە کە ئەگەر ئیحتماڵەن گۆڕانکارییەکی بنەڕەتی لە ئێرانە شکڵ بگرێت کە بەدەست ئێمەش لەوانەیە ئەو کارە نەکرێت و ئێمە نەتوانین بەڵام ئامادەگی ببێت ئەگەر بۆ گۆڕانکارییەکی بونیادی و بنەڕەتی لە ئێرانە بە وجوود بێ ئێمە بتوانین کەڵکی زیاتر لەو گۆڕانکارییە وەرگرین جا گۆڕانکارییەکە چ عاملێکی ناوخۆیی بێت چ دەرەوەی من کارم بەوە نییە زۆر چاک. وەلی ئەبێ ئامادەگیمان ببێت زیاتر لەوە کە بێین هەزینە تەحمیل کەین بە خۆمان یا هەزینە زۆر تەحمیل کەین بە دیگەر. زۆر چاکە کاک کەریم کاتمان زۆر کەم ماوە ئەگەر بکرێت لە یەک دەقە بەڕای بەڕێزت چەند چەند جەنابت ئومیدواری هەی بەوە کە ئەم حزبانە یەک بگرن و ئەو خەباتەی کە بەڕێزت ئەڵێ ئامادەگی بۆ نییە لە ڕێی یەکگردنەوە لە ڕێی دروستکردنی بەرەیەکی هاوبەشەوە خەباتەکان بە شێوازێکی گونجاوتر ببەنە بەرەوە لە ناوخۆی ئێراندا؟ بەداخەوە ئەو زەمینەیە ئەو زەمینەیە بۆ ئەو یەکگرتنێک کە ئێوە دەفەرموون و هەموومان هەمووان ئارەزووی دەکەین نییە نە تەنیا لە بەینی حیزبەکان نە تەنانەت لە بەینی وەک ئێستا دەبینین لە لەم بەحسەیە لە بەینی چالاکانی سیاسی لە ناوخۆی وڵات و چالاکانی سیاسی و لە دەرەوەی وڵات ئەم ئەم یەکڕیزی و یەکدەنگییە نییە. ئەمن زۆر مخالفی ئەم ئەم دژایەتی کردنەم کە ئێمە خۆمان میللەتی خۆمان تواناکانی خۆمان بەسەر باش و خراپ جاش و باشدا دابەش بکەین. من پێم وایە ئێمە هەموومان بەیەکەوە هەدەفێکمان هەیە. ڕاستە ئێمە دەتوانین کە لە دەرەوەین دەتوانین ڕادیکاڵتر بین، دەتوانین داوای ڕادیکاڵترمان هەبێ، بەڵام ئەو هاوڕێیانەش کە لە ناوخۆ کار دەکەن ئاوا نییە کە ئەوانە پارێزەری هەموو سیستمی جمهوری ئیسلامی بن بەو جۆرە کە هەیە ئەوانیش داخوازیان هەیە و داخوازیان شتی باشن دەستکەوتی هەرچەند کەم بووە بەڵ دەستکەوتیان بووە من پێم وایە ئەم شێوەیە ئەم لەم مەکانیزمی لە یەکتر تێگەیشتنە ئێمە بەکاربێنین بۆی کە بتوانین هەنگاوێک بچینە پێشتر لە لەو لەو هەدەفەیدا لەو ئامانجەیدا کە ئێمە لە پێش خۆمان داناوە. زۆر سپاس کاک کاوە کەمتر لە 30 سانیە بە ئەو ئەو شتانە کە ڕوویدا لە چەند ڕۆژی لە هەفتەی ڕابردوودا لە لە مەنتەقەی چۆمان لە کوردستانی باشوور بووە هۆی ئەوە کە ئەو بنکانەی ئەو حزبە کوردیانە کە لەوێ ئامادە بوون بۆ هاتن بۆ ناوخۆی ئێران بسووترێ ئەمە دەتوانێ کارگەری لەسەر ڕاسان هەبێ یان نا ئێوە بەردەوام دەبن لە ڕاسان یا ئەمە دەبێتە هۆی ئەوە کە ئێوە سیاسەکتان بگۆڕن؟ هیچ پەیوەندیەکی بە حیزبی دموکراتی کوردستانی ئێرانەوە نییە و ئەساسەن لەمە دوورە بەڵام من پێم وابێ هیچ تاسیرێکی نابێ داواکانی یان خەباتی خەڵکی کورد لە ئێران تەنیا بە حیزبی دموکراتی کوردستانی ئێرانەوە نەبەستراوە بەڵام حیزبی دموکراتی کوردستان و هەموو حیزبەکانی دیکەش بەردەوام و خەباتیش تەنیا ئەوە نییە کە ئەو بنکەیە ئەگەر لەوێ سووتایدی ڕادەوەستێ من پێم وابێ خەبا ڕاسانیش بە گشتی ئەوەندەی کە ئەمە لێکمان داوەتەوە پاڵپشتێکی بەهێزی خەباتی مەدەنی بۆ چالاکانی مەدەنی لە نێوخۆ دەتوانێت بێ و ورە و جورئەتێکی زیاتری پێداوم بۆ زۆر زۆر سپاستان ئەکەم زۆر سپاسی کاک کاوە ئاهەنگەری نوێنەری حەدەکا لە بلژیک و دکتۆر خالید تەوەکولی کۆمەڵناس لە باژێڕی سەقز و کاک کەریم مەرەسنە ڕۆژنامەوان لە ئێستۆکۆڵ دەکەم تا بەیەکگەیشتنەوەیەکی تر هیوامان خۆشی و سەلامەتی ئێوەیە.